خراپی ڕێگاوبانەکان لە هەرێمی کوردستان بۆتە گرفتێکی سەرەکی بۆ هاوڵاتیان، لایەنە پەیوەندیدارەکان تا ئێستا نەیانتوانیوە ڕێگاوبانێکی باش و بێ گرفت بۆ هاوڵاتیان دابین بکەن، ئەگەرچی لە ئێستا لە هەندێک ناوچە قیرتاو و نۆژەنکردنەوەی ڕێگاوبانەکان دەستی پێکردووە، بەڵام ئەمە نابێتە چارەسەری سەرەکی بۆ گرفتەکە و زیاتر ئیشەکە بە پینەکردن بەڕێ دەکرێت. ڕێگای هاوینەهەواری گەلی عەلی بەگ نموونەی ئەم جۆرە کارکردنەیە کە لە ماوەی دوو ساڵدا بۆ دووەم جارە قیرتاو دەکرێت، بێ ئەوەی هەردوو جارەکە چارەسەری گرفتی ڕێگاکەی کردبێت. وەزیری ئاوەدانکردنەوەی حکوومەتی هەرێمیش دەڵێت، لە کاتێکی گونجاودا و هەر کات بودجە لەبەردەست بوو چارەسەری کۆتایی بۆ دەکەین. بە دڵنیایی ئەمە ئەمە نۆژەنکردنەوەی ئەمە ڕێگە چارەسەری کۆتایی نییە، بەڵام ئێمە سەرەتا بێ ڕێگەی هاتوچۆی هاوڵاتیان چارەسەر بکەین بۆی گیروگرفت نەبێت لە هاتوچۆە، بۆ ئەوەش من داوام لە بەڕێوەبەرایەتی گشتی کردووە دەرخستەیەکی چارەسەری کۆتاییمان بۆ ئامادەکەن بۆ ئەوەی بەپێی توانا لە کاتێکی گونجاو کە بودجە لە بەردەست وەزارەتی ئاوەدانکردنەوە بوو چارەسەرێکی کۆتایی بۆ بکەین. چالاکان و هاوڵاتیان پێیانوایە هۆکاری زوو تێکچوونەوەی ڕێگاکان بەکارهێنانی مەوادی خراپە و نەبوونی چاودێرییە لەسەر کاری کۆمپانیاکان کە ئەمەش بە هەدەردانی سامانی گشتی لێدەکەوێتەوە و گرفتی هاوڵاتیان چارەسەر ناکات. من هۆکارەکەی بۆ دەگەڕێنمەوە بەڕاستی ئەو قیرتاوکردنانە ڕەقابە و چاودێرییەکی وردی لەسەر نییە، کۆمپانیاکان بە ئارەزووی خۆیان ئەو قیڕەی یاخود ئەو مەوادەی بەکاری دەینن لە ڕێگایەکان بەکاری دەهێنن کە ئەمە هۆکارێکی لاوازە بەڕاستی بۆ ئەوەی شەقامەکان لە زووترین کات تێک بچن و خاڵی دووەم بەوە دەگەڕێنەوە بەڕاستی پرۆژەکانی حکوومەت هەرێمی کوردستان لە وەرزێک دەست پێ دەکەنەوە کە وەرزی سەرما و زستانە کە ئەمەش بەڕاستی کاریگەریەکی سلبی تەواو لەسەر ئەو ڕێگاوبانانە دروست دەکات بەوەی ڕێگاکان بە شێوەیەکی کاتی دروست دەکرێنەوە یاخود ناتوانن وەکو پێویست ئەو قیڕەی کە تێی دەکەن خۆ بگرێت و بە شێوەیەکی کاتی قیڕەکە جێبەجێ دەکرێت. بەڵێ ئەوەی کە ڕێگای گەلی عەلی بەگ ئەمە لە ماوەی ساڵێک وێران بوو ساڵی دووەم ئەوە دوو جار نۆژەن دەکرێتەوە ئەمەش بەهۆی نەبوونی پلانێکی یاخود پلانێکی تۆکمە بۆ ڕێگاوبانەکانی هەرێمی کوردستان و بەتایبەتی ڕێگای گەلی عەلی بەگ ئەم ڕێگا دەبێت بکرێت بە دوو ئاراستە یاخود لەلایەن بەڵێندەرانەوە هەم هەرچی موادی باشە مواد ئەو مواد و کەرەستانەی کە لێی بەکاردەهێنرێن بە شێوەیەکی باش و تۆکمە و ستاندار بێت بەڵام کەچی ئێمە بینین ئەو بەڵێندەرانە کە دێن هەم هەرچی موادی expire و خراپ بە دایەڕێژن لە شەقامەکان ئەوەش بە ماوەیەکی کەم یاخود دوو مانگ سێ مانگی تر وێرانە بیت ئەمەش بەداخەوە بۆ حکومەت کە لێپێچینەوە لەگەڵ ئەم بەڵێندەرانە ناکاتن. ساڵانە بەهۆی خراپی رێگاوبانەکان و کەموکورتی تیایاندا، هاوڵاتیانێکی زۆر دەبنە قوربانی رووداوەکانی هاتوچۆ، حکومەتی هەرێمیش ئەم گرفتە بۆ نەبوونی بودجەی پێویست دەگەڕێنێتەوە، ئەمەش لەکاتێکدایە هاوڵاتیان لەکاتی راییکردنی مامەڵەکانیان لە بەڕێوەبەرایەتییەکانی هاتوچۆ پارەیەکی زۆریان بەناوی ژینگە و رێگاوبانەوە لێوەردەگیرێت. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.